کێشەی ئەم سیستەمی prepaid ە چییە؟ ئەو تێکەڵبوونە چییە ڕوویداوە؟ بەڕێزم ئەمە تەبعەن شاشەیەکە بۆم دوکانی من هاتووە کە بە حسابە بێ بە دەقیقی وەحدەکەی من بخوێنێتەوە و سەرفکردنی وەحدەی کە با بڵێ من سەرفێکەم لە دوکانەکەیە. لێرە ئێستا ئەگەر سەیری ئەمە بکەین لە شاشەکەی با بڵێن ئەمە بزانین من لە ئێستاە من چەند سەرفەکەم. باشە، بە ئێستا ئەمپێرەکەی 3.46 ئەوەندە سەرفەکە بە حساب، بەڵام من شتەکانی خۆم ئەکوژێنمەوە. ئەبێ تەبعەن سفر بێتەوە کە کوژان. خۆی ئەبێ سفر ببێتەوە. ئەمە هەر لە سەعاتیشەوە لێرۆ ئەیکوژێنمەوە. باشە جارێکی تر تێستیەکەین و بزانێکین ئەمپێرەکەی من چەندە. ئێستا تێست یەکەین و ئەمپێر یەکەم دانابەت، یانی سفر نابێتەوە، دائەبەزێ، با بڵێن هیچتا هەر ئەخوێنێتەوە. ئەوە پێڵێن تێکەڵکردن. ئێستا جەماعەتی کارەبا خۆیان لێرەن ئیشەکەن، ئەڵێن تاوان کێشە لە ساردەکە، ئەمە ئەمپێریەکەیە بووە بە 2.30 ئەوەندە وایە. شتەکانیشت کوژاندەوە. هەمووی کوژاندوتەوە لەبەر چاو خۆتانەوە، سەعاتم کوژاند. جۆزەکەوە کوژاند. لە جۆزەوە کوژاندوومەتەوە، ئەمە ئەو خوێنێتەوە. باشە. چەندێک خوێنێتەوە ئێستا؟ 3.2.36 بوو، شتێکی ئاوا بوو. ئێستا ئەوسا چێتەوە سەری پیشانتان ئەدەمەوە. ئێستا 2 point تقریبا. ئێستا ئەمپێرەکە نا، ئێستا ئەم ئەمپێرەکەی 2.355. باشە، هیچ شتێک ئیش هیچ شتێک ئیش ناکا. ئێستا دوکانی بەرامبەرم هی دوکانی بەرامبەرمە تێکەڵ بۆ لەگەڵ ئەمەی منە. ئێستا دوکانی بەرامبەرم شتە کوژێنینەوە. باشە کاک دیاری عەزێت نابێ ئەو شتانەی ئەو بەرکوژێنیتەوە ئێستا لێرە. با کاک دیاری ئەوەی خۆی بکوژێنێتەوە. بیکوژێنەرەوە عەزێت نەبێ کاک دیاری. ئێستا ئەو با بڵێین زۆربەی کوژاندۆتەوە. جارێکی تر ئەمە لێدەینەوە، تێستێکەینەوە جارێکی تر. ئێستا هێشتا هەر سفر نابێتەوە، هێشتا هەر ئەخوێنێتەوە خۆی. ئێستا دایرەی کارەبا وتیان جەماعات با بڵێین مۆزەفەکان ئەڵێن ئەبێ 0.0 بێت، یعنی نابێت هیچ شتێک بخوێنێتەوە، لەبەرەوەی ئەو 0.20 بۆ نمونە 200 واتە. ئێستا ئەمە هەمووی کوژاندەوە، ها هێشتا 0.600 نەش هەر ئەڕوا، ئەویش کوژاندوێتیەوە. ئەم خەلەلە لە پەلە پەلەکردن لە دانانی ئەمانە ڕوویداوە یان لە چی ڕوویداوە؟ بەڵێ تەبعەن من پێشتر کە ئەم ڤیدیۆیەم بڵاو کردەوە تەنها بابەتێکی وەعی بوو، ویستم خەڵک وەعی کەمەوە کە هەر کەس لە ئاستی خۆی بێ ئەم شاشەیە تێست بکا بزانە وەحدەی لێ ڕۆ یان نا. خەڵکێکی زۆر لە دوای ڕۆژێک بەڵام کردو، خەڵکێکی زۆر ئەوی کە ناسیم سەوتەکەی ناسیم وتوە ئەڵێ بەڵێ دەستت خۆش بێ کامە، وەڵاهی منیش وایە. یانی هەموو سیستەمەکە بە تێکەڵی دانراوە، تێکەڵە. خۆی تێکەڵ بووە، تەبعەن لە هەموو شوێنێکا وا نییە، یانی بۆ نمونە ئەم بازاڕەی ئێمە وایە، بازاڕی خوارە وایە، تەئکیدم ئەو بازاڕەی لای عەباسی کەبابچی ئەوان تەئکیدم خراپترە لەبەرەی تێکەڵ بوونی wire لەوێ زۆر زۆر دێ، خۆی ئەوەیە کێشەکەی دروست کردووە، سیستمەکە زۆر کۆنە، مان یەکسەر هاتوون سیستمی زیرەکیان هێناوەتە ناو سیستمێکی کۆن بەبێ چاکسازی لە سیستمە کۆنەکەیە. کاتێکا بوایە زۆر ورد و دەقیق بوایە. بەڵێ ئێستا خۆیان جەماعەتی کارەبا لێرەن، ئەوەی کە من گوێم لێ بوو لە ئەسنا ئیشەکەیان بۆیان چارەسەر نابێ. ئەڵێ ئیلا ئەبێت سیستمەکە تازە کەین و wire ی تازە بێنین بۆیان دەرناکەوێ. دیسان ئەو wire انە بگۆڕن. ئەبێ بەڵێ بۆمان دەرناکەوێ، ئەڵێ بۆمان دەرناکەوێ لەبەرئەوەی زۆر تێکەڵە. باشە ئەو کۆمپانیایەی کە ئەم شتەی داناوە بەرپرسیار نییە لەم حاڵەتە؟ وەڵا ئیتر ئەو کۆمپانیایە بۆ نایە بۆ خۆی ئەوە بێت ئەبێت دائیرەی کارەبا کە عایدی حکومەتە لەم لا کۆمپانیا کە ئەهلیە ئەبێ ئەوان ئەو شتە یەکلایی بکەنەوە یانی. ئەبێ ئەو زەمانە دایرەی کارەبا حکومەت وەریگرێ لە کۆمپانیا. بەڵێ ئێستا دوکاندارمان لایە ئەوە 5 ڕۆژ 6 ڕۆژ ئەم حاڵەتە دروست بووە وەحدەی تێ نەکردۆتەوە. کارە گوڵەب هیچ هەڵناکا دوکانی بەرامبەری لێی بردوە پێشتر با بڵێین تەبعەن شتەکە خۆ عەفەویەوە نیە دوکانی بەرامبەر ئەوە بە سیستم بە غەڵەتی ئەمان ئەوە ڕۆشتوە ئەمڕۆ چوو داری کارباتنەوە بە حساب چاکێکەن چووتی با 15,000 وحدە تێکەم کە ئەکاتە نزیکەی 15,000 دینار کە ئەکات نزیکەی 95 وحدە کە لێداتەوە سەیرەکات 25 وحدەی هەیە بۆ لەبەرەوەی 70 وحدە قەرزارە ئەڵێ ئەگەر بەکاریشی نێنا هەر لێ ڕۆیشتوە. ئێستا جەماعەتی کاربا خۆیان وتی ئەمە قسەی ئەوانە. ئەڵێ سەعاتیش بکوژێنیتەوە شەو کە ئەڕۆیتەوە دوکانی بەرامبەرەکەی کە لێی ئەبا بۆ منە سەلاجەکەی ئیشەکە لێ بات لە خۆیشی بردووە ئەوە نییە لە خۆی نەبردبێ لە دوکانەکە خۆیشی ئەبا لە دوکانی بەرامبەریشی ئەبا. نییە ئی ئەوی بۆ حساب کردووە ئی خۆی واز لێ بێنێ. کە بۆم پیشانم مایت ئەمە هی خۆم ئەبا وەحدەی خۆم ئەبا وەحدەی دوکانی بەرامبەر ئەبا ئەم دوکانەی من جارێکی تر لە دوکانەکەی تەنیشتی خۆم ئەبا ئەویش ئێستا حالیەن شاشەکەی ئیش پێ بکات ئەوەی منیش ئەخوێنێتەوە من شتە کوژێنمەوە ئەوسا تەبیعەکەی خۆیەتی. ئەمە کێشەیەکی گەورەیە لە بەینی کۆمپانیا و حکومەتە، کۆمپانیا سورعەتی کرد، بەڵێ حکومەتیش لێرای با بڵێن ئیسفادە ئەکا، گومانی تیا نییە، گوێی لێی نییە، ئەو حاڵەتە دروست بووە. ئێمە هەمووی دوکانانیش وحدە بە 156 لێرە، وەکو ماڵ نییە بڵێی تۆزێک 18 دینارەوەیە، 156 کەواتە بارگرانەکە زۆرترە.